لبید عزیزان خوشویستانم زورا سودین امیوارش بوینو میوانی مالکان تان هیوای لش ساخی و تندروز باشی بو همو لایکتان دخوازین عزیزانم امیوارق صدکین لسر توریه گویش گرفتی گوتاری بانگواز لیسلام دا بزنین و تردن خوی چیو لچی پیکاتو و بانگواز پیویسته چون بکریوت کومل قصه دیکا حالا گریتو امش کومل پرسیاری دیکا لامیوانکان مانکی با میوان داری کردنی هر یک لابارزان دکتور ناصح آروزری بسپور لا هزری اسلامی و ما مستا اکبر غریب احمد نوسر لا پرورده اسلامی بخیرات انتان کم سر چاوانم هاتن دکتور یان اوسا یان بخیر بین دکتور پیشکی تو با برنامه کمان با مسلمانان دمانی گیو بیز بین بسم الله الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وآله ومن والاه صلاوی خوای گەورە لە تۆ و لە مامۆستا و لە هەموو بینەرانی بەڕێز و خۆشەویست هیوادارم هەموو کاتێک لە خێر و خۆشی و شادی و خەندەدا بن خوای گەورە هەموو لایەک بپارێزێ لە هەموو ناخۆشی و نەخۆشیەکان دیارە ئێمە هاتوونێتە ئەم دنیایە پیشەیەکمان هەیە و کارێکمان هەیە چونکە بەبێ ئامانج هیچ کەسێک ناتوانێ بچێتە هیچ بەشێک لە بەشەکانی ژیان تۆ ئەمڕۆ هاتوویت بۆ ناو ئەم بەرنامەیە دەستوری خۆت و بەرنامەی خۆت و پرۆگرامی خۆتت پێ کە بەرنامەیەکی سەعاتیە ئەی باشە بۆ ژیانێک کە ئێمە دێینە سەر زەوی و وەکو زنجیرێکی یەک لە دواییەکە پێویستە هەمووان بەرنامەیەکی ڕاستەقینەی ژیانمان هەبێ بۆیە بەرنامەی ژیانی ئێمەش پەیامی هەموو پێغەمبەرانە سەڵات و سەلامی خوای گەورە لەسەر هەر هەموویان بێت هەر لە یەکەم لحظەکە باوکە ئادەم هاتۆتە سەر زەوی خوای گەورە سبحانه و تەعالی بەرچاوڕوونیەکی داوەتەیە کە چۆن بژی لەسەر ئەم زەویە وعەلەمە ئادەمە الئەسماء کولەها هەرچی مەعروفات مەعلومات بووە ئەوە ناو بووە ناوەرۆک بووە خوای گەورە فێری باوکە ئادەمی کردووە بۆی کە هاتە سەر زەوی بەرچاوی ڕوون بێ و فەرمووی ئیمما یەتیەنەکوم منی هودەن و ڕێنماییتان دەکەین هەموو بەرنامەیەک هەموو شتێک لە ژیاندا بڕۆ بەفرگرێک سەلاجەیەک بکڕە کتێبێکی لەگەڵدایە مۆبایلێکی بکڕە کتێبێکی لەگەڵدایە کە پێی دەڵێن کەتەلۆک واتە شێوازی بەکارهێنانی ئەم ئامێرە ئێمەش کە لە سەرزەویداین ئەبێ جوانترین پرۆگراممان پێبێ کە شێوازی مامەڵەکردنە لەگەڵ خوای گەورە سوبحانەهو و تەعالی لەگەڵ ژیان و ژینگە لەگەڵ خودی خۆمان لەگەڵ دەوروبەرمان کە ئەم بەرنامەیەش بەڕاستی ئەو هودا و هیدایەت و ڕێنماییەیە کە خوای گەورە بۆ هەموو پێغەمبەرانی ناردووە سەلامی خوان لەسەر بێ هەتا مرۆڤەکان لەسەر زەویدا بەختەوەر بن ئاسوودە بن ئاوەدانی سەرزەوی بکەن و دنیای خۆشیان ڕەنگاڵەکەن و بەهەشتی خواهیش بەدەست بهێن زۆر باشە دکتۆر گیان دەستی خۆش بێ مامۆستا گیان بەڕێزیش بەخێر بێ سەر چاوانم هاتی ئەمڕۆ قسە ئەکەین لەسەر تەوەرێک ئەویش دەعوەیە بزانین چۆن ئەکرێ و ئایا چۆن ئەنجام ئەدرێ و کەسانی کەم کارە ئەنجام دەن دەبێت چ سیفاتێکیان هەبێ لە بڕێستانە پرسم ئایا پرۆسەی بانگخوازی چییە بڵێ بەناوی خوای گەورە و بەخشندەی میرەبان درود و سەڵات و سەلام بۆ گیانی پێغەمبەری نازدار سەڵا عەلەیهی وەسەلەم سپاس بۆ جەناب و بۆ ستافە بەڕێزە و بۆ مامۆستا ناسیح دکتۆر ناسیحی بەڕێز کە بە مامۆستای خۆمی ئەزام خۆشحاڵم لە خزمەتیە دەم سەبارەت بە دەعوە و بانگەواز بەڕاستی زمانحاڵی ئاین زمانحاڵی تەواوی شتەکان بۆ ئەوەی خۆی بناسێنی لە ئەرزی واقعا بۆ ژیانی مرۆڤەکان ئەبێت بە پێناسە و تەعاریف و گوزارەیەکی لە خۆی هەبێ بەڕاستی ئاینیش بەدەر نییە لەو گوزارەی خۆی هەڵبەتە هەلگری تەعاریفێکی خۆیەتی هەلگری بانگەوازی خۆیەتی شوناس و ناسنامەیەکەیە کە ئاینی پێ بناسیتەوە زۆر گرنگە ئینسان بەڕاستی ئینسانی موسڵمان تاکید لەوە بکاتەوە کە بزانێ شوناس ڕاستەقینەکە و ناسنامە و تەعاریفە ڕاستەقینەکەی ئیسلام چییە کە هەڵیگرتووە چونکە بۆ ئەوەی ئینسان بەگشتی بۆ ئەوەی بانخواز ئاوەزەی هزری تووشی گومان و گرێنە بێ پێویستە پیرۆزیەک لە ناخی خۆیان دروست بکات یەکێک لەو ئیشکالە گەورانەی بەڕاستی بەرۆکی کۆمەلگای موسڵمانانی گرتووەتەوە بەگشتی ئەویش ئەوەیە ئێمە مەرجەعێتێکی ڕاستەقینە لە دڵ و دەروونمانە نیە نەبوونی مەبدا نەبوونی بیر و باوەڕێکی ڕاست و دروست و سەلیم لە کام لایەنە ئەم بیر و باوەڕی ڕاست و سەلیمە بوونی نییە لە گوێگر یاخود لەو کەسەی کە وتارەکە ئەدا هەڵبەتە هەر ئیشکالێک کە دروستە بێ لە ناو مجتەمەعا هەر کەسە و پشکی خۆی بەرەکەوێکە لەو ئیشکالە بەڵام پشکی ڕاستەقینە بەر ئەو کەسانە ئەکەوێ بەڕاستی کە ئەرکی بەرپرسیارەتی و پرۆسەیان لەسەر شانە
يعني أكريد بلين براسي أركي أو إشكاليتي كدروز بو لنيوان تنان بانخوازو جوگران لبانخوازانش یا جوگران لبانخوازان و آینش او گرفتانی که دروز بون و کارکه گره تو بو اوی لهمو آستکان و لهمو لاینکان و لسر آستی همو شخص کان هم با آستی بانخوازم جوگران و کمو کریه و کم ترخمیه زور باشه دست خوش به دکتور و کسانی که بانگواز کن دعوا کن ابی لناو اسلامات چه پلو پایی کن حیا دیاره او که باسم کرد خواهی گوره پیام دنیاری با مروفایتی که کاری پیب کن لرهی چیه و لرهی پیغمبران و سلامی خواهن لسد که خواهد فرمی رسولا مبشرین و منذرین کمالا پیام نیر یکتان با دنیارم که بیت ما مستای مروفایتی و ایو شوین پیوکان و شوین کردوی اوان بکون پیغمبر اسلام علیه الصلاة و سلام کتا پیغمبر بوا که خواهی گوره نردویتی لسر لدکی به ها روشتیکان لسر رحمت به بوجهان وما ارسلناک الا رحمتا للعالمین دوای پیغمبری خواه صلی الله علیه وسلم میرادگری راسقینی ام پیاما اهل علمی شریعتا و اوانا کدیانوی خزمتی پیشکش بکن بکرتیکی همان پیامی پیغمبری خواه صلی الله علیه وسلم بخلکی رابگینن که رحمت بن بوجهان لپیویانا لکاریانا لجیانیان دار و امکارش کپی هل دسید من هل دسم اوی که لقرآنی پیروز دا هیا که پیامی خواهی گوری با مروفایتی این هو الا ذکر للعالمین و فرمودکانی پیغمبری خواه علیه الصلاة والسلام که رون کرویه که با ایمه تطبیقی که کرداری عملیه با جه بجه گیندنی ام پیام جوانه که خواهی گوری فرموی یا ایوها الرسول بلغ ما انزل الیک من ربک وإن لم تفعل فما بلغت رسالته وتفرمان كرا وبيغمر إخوة عليه الصلاة والسلام كأم بيامة بقيني نقان دنينية كاتك مشركة كاني مكة كوبون وشن بولاي أبو طالب تيان تكليف اللي دكين كبا محمد بلي أم بانقوازي راقري صلاة والسلام إخوة إلى سربي كاتك أم بيفي قان ببيغمر إخوة عليه الصلاة والسلام بيغمر إخوة هستي كرتك بامی پشتی تیکر بیه فرمی ماما سوین بخوا که امان دستان دا صحیح تر امر روایتا که فرمی سوین بخوا اگر هاتو اوان اتوانن مشغله بگرن بدستیان و برون لخور پرشن یکی لیور بگرن دای گرسینن اگر اوان بتوانن او بکنو بیه نو سرزوی کناشتوانن من اتوانم دزدم بانگواز حال بگرم تا به گرنگی بانگواز دیره در اکویت گرنگی بانگواز فرمانی که خواهیه بویا خواهی گوره لقرآن داده فرمیه ومن احسن قولا ممن دعا الى الله وعمل صالحا قولتر لوچيه يعني هيش بليغنيه بقاته او بلي كتو بانغوازي خلقيب كي برو بهشت اخوا بانغي خلقيب كي برو رزامندي اخوا خوشت كرده وجوان بيت بو ابن القيم ده فرمي واعلم ان افضل مقامات العبد ان الدعوه الى الله افضل مقامات العبد توب زانا بانگواز کردن بولای دینی خوا برسترین پلی بانگوازیتیه یعنی هنده جاله ناو خلق کالین فلانا کز ما مصطایه و فلانا کز ملایه و فلانا کز شیخه افرمیه برسترین پلو پایا برسترین پلا او کسی که بانگا که بولای خواهی گوره چون که خواه افرمیه ومن احسن و قولا ممن دعا الى الله زور باشا کوا بی لقصکانی دکتور و پرسارک من با دروز ابه با چی گرنگی پی ادری آیا چی سودی که هی امو تردان و بانگوازا گرنگی پی بدرید بطایبه لکوملگی مسلمانانا خوی باسم کر بر راسی گوتار زمان حالی همو آیدی آیک اگر تماشا بکی لسرطای دروز بونی مروفایتی و کمانسای شارتی پیدا بونی با گرنگی پی دراو چونکه همیشه گوتاره ابید با عصای ری کردنوی همو ریبواریک یعنی گوتاره ابید با چرای روناکی بو همو ریبوارکان و ریگی خوان بسلیم و بسلامتی گذر بکن و بگن بمنزل شتیک براسی های زور زور گرنگه اویش اویا ایمه لسر استی بانخوازانی جیهان بطایبت لسر استی بانخوازانی حریمی کردوسان دیقتی دا به ایمه پیویست بانخواز به میزان و مزاجی قرآن و فرموده خلقی بانکابونه و آین نک به مزاجی و میزانی سیاست و
نتو رقص اگر دقتي دا بيسل الزوربي من بركان معنا براسي اگر لواني او بيبلم زوربي بلام كميني كي اي بيني خليك من بركان ابيتا شيني من الملاني خليك من بركان طبعا اتواني بلين امتيكال يدروز بو لي استعداد سياسة ودين تيكال بي كرابيت بيقمان بيقمان او كراو بلام بلام اما بيم خوشني بشمنا او بازنية ولا بر اوي براسي او بازنية زور فراوانا لي كرنو جا كرنوي لكاتي كولر فتيكي كما توزي آلوز و قرصة بلام اوي گرنگ بلاي منو براسي بان خوازان پیویست زمانیان زور سلیم بی یعنی هر بان خوازید حرمتن بو مامسای گورو بر زمان هر بان خوازید زمانی لکدار کردن زمانی زبر سو کردنی خلق ناشرین کردنی خلق نشانی بی اتفاقی براسی نا بیت ابی او انسان کاتی گویل گوتاری که گری گویل بان خوازی که گری ابی خالی بیت او لو پالا پستو درونی یعنی لو خمو خفتی لج اسلام که هاتو بجوانی هاتو با پاکی هاتو گند نکشی پیویست لسر رچکی خوی بی کچون هاتو اهوا بگن رت بیگمان لوی که پیویست به همو بان خوازی یک برشکی کی عین راستقینه بیر کاتو ول مسائلی بان خوازی دا خوای گور صبر به پیغمبر فرمی صلی الله علیه و سلم فرمی ای پیغمبر صبر بگیره لسر دعوه کردن بولایمن یعنی پیویسی با صبر هه ایستو بینی براسی هندیک بان خوازه ایتنازم خودی خو ایوه اوا دوخه که با آلوز بکا خودی خو ایوه یک شکل پایکانی اسلام یعنی له دلاقه کو بدال اسلام بو اوی خلق توز چونه دای پیو دیار بیان دست کې لپشتیو بو اوی ګوتاری آینی بغشتي ناشرین کا ابینی براسی زمانی زبر زور بکار یعنی بشو یو رفتار کا دور له نهج قران او سنت رفتار او گفتار غانی پیغمبر خو صلی الله علیه وسلم اگر دقتی جیانی پیغمبری خواب دی طبعا اما براسی با کوی کشکانی جیان مرجعیت یک معنی اوش قرآن فرموده فرمودهش بریتی لگفتار و رفتارگانی پیغمبر صلی الله علیه وسلم اگر تماشای پیغمبری صلی الله علیه وسلم که لجیانی خواه چون معاملی لگل چوار دوره که خواه کردوا چون هولی داو همیشه لکار بو گوره کردنی بازنی اسلام بو اوی همو رنگ و دنگ و آیدیا و فکر جیوازکان کو بکاتو لناویا کس پرتوازه نکاتو یعنی هیچ پنجه کی نبو بو وی کس لبازنگ اسلام کاته درو بلکو هر دو دستی بکاری نه بو خلق راب کشیت نه بازنگ اسلام زنانی اسلامی و زنانی اینی همیشه کوکره وی خلق بون لمجلی سابه لکی شکانه بید لبگیندین دو که سابه رولیان هبوا همیشه سرکوتو بون انشاءالله که به دکتور لیره و بپرسن باسی و تردن من کرده و دمیو بپرسن بانخواست کیو بکی دو ترید بانخواست بله لراستی دا بانخواست کورترین ولام بو ام پرسیاره او یک بلین بانخواز او کسه که همان ایشی پیغمبر خوا کا صلی الله علیه و سلم که خوای گورا د فرمید ان ارسلناک شاهدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا ابي همو مان چرای کی درخشان بین روناکی کی پرشنگ دار بین بانگ بکن بولای دینی خوای گوره بجوان ترین شیواز بشیرین ترین وشه قسکان من هنگوینی بید چون که احسن القول من لداوا کراوا و براستی دکریت بلین بانگوازیتی و ما مصایتی مزگوتکانش که اوانش اتوانین بلین لصفی پیشوی بانخوازانن چون که کمال خلق لدوایان و نیوشدکا و وتاریان هەیە بۆ خەڵکی وتاری هەینیان هەیە بۆ خەڵکی وتاری بۆنەکانیان هەیە لە ناو پرسەکاندا لە ناو هاوسەرگیری و بۆنە خۆشی و خەندە ئامێزەکاندا لە ناو کۆمەڵێک ڕووداوگەلێکی دیکەی تردا ئەوان پەیڤیان هەیە لە سۆنگەی قورئان و فەرموودەوە دەدوێن بۆ خەڵکی بەڵام نایشارمەوە کە دەبینم هەندێک کەس ئەمڕۆ لە ڕێگەی سۆشیاڵ میدیا لە ڕێگەی شوێنەکانی ترەوە که بو اسلام بانگ آواز که یا گرته یک بلا و کاتو که دقتی ادیت ورد ابیت و به پیوارو به پیوانی فرموده به تایبتی قرآن پیروز که خواهی گوره افرمی ادعو الى سبیل ربک بالحکمه بانگ آواز کردن به حکمت ابه به دانایی ابه ابید وکو چون درمان سازیک به پی پیوری خوی درمانکان دادنه تو کوی اندکاتوانی و درمانی که چا کنه دروسه که و او درمانش به پی پیویز ادا بخل کی ابه پاک و تمیز بید ابه اکسپایر نبو بید ابه به پالفته و میکروب بسر یاو ننشته بید یعنی هند یک دبینی بالی بزور خرامنتنا و انباره و یا خود هر اونه تعین بوله شوین اگدان را و هشتا بالانس حسابی ایمانی و اخلاقی و پیفکانی خوی تواو نبوا هشتا خوی پیویسی بویا که بخوینه
بلام سیرکی زیاد لسنور دم کشی بو کمال باس و خواست و کوی که لصحابه کان فرمی قصه لسرشتی و ها اکن اگر لبرد ام قص پرسیاره لعمری کوی خطاب بکر عیا همو اصحابی صفه و صحابه کانی بو کو کردو را بو چنی ولا گرتن بلام ای و آوا بسار زارکی اکثر لباری و قصه یک فریدن و اکثر و قلی فتوای قدن و بشواز یک معامله لطلق داده کن بوی داعی و بانخواست که داعی و بانخواست ریک او کسی که پیشی پیغمبری خواه دا گریت بر علیه الصلاة والسلام و گل فرموده دا هاتوا این الانبیاء لم یورثو دینارا ولا درهما پیغمبران پارو پولیان بجه نهشتوا بلام ورثو العلم علم یان بجه هشتوا فمن اخذه اخذ بحظ وافر او که او علم ور بگری براسی پشکی شیری برکوتوا و فرمویتی پیغمبری خواه علیه الصلاة والسلام بلغو عنی ولو آیه يعني شو كتب سارك دو بو آية بانخواس كي بانخواس أنها ما مصاي مزجود نية بانخواس دو بلي هي بلي كي تايبد أواني كأهل علم وهمو شريعة إسلامية لا كوكرا وتوا أما خواها رشيان لك لتبيننه للناس ولا تكتمونه أبي بياني بكن بو خلقي ونابي بكبي كانوا بشار نوا كمان بوكو خوي بجين ريت كمان شرعية الله منع شرعية أنجام درا أبي شاكتر بكريت ببيع ويك زيالة سنور بقات تفسيق وتكفير كدني خالكي بلان بشي دوهم يعني عامي خالك كي في غمري خوا فرمي عليه الصلاة والسلام بلغوا عني ولو آية بيجي أنا بخالكي أجر شيء آية تكش به يعني كسي واهي نخي نوارة شتكي عجيب باسا كان الله بيعك لأوروبا شتكي بدست وبو شكلاته نقلية فروش آفته کیش خوی باسی خوی که کشن مسلمان بوله که لک مؤتمره جورا کنده. الله وقتی تو چون مسلمان بی آفته بزیشی کی جورا. وقتی ولار روز پلابوم بروم و با معلوانی لام دستیر کم یکی باران برای چتر کی پیه و نقل فروشی. وقتی بعلم کسر بیکرم. کشن بوله این نقل کانم لی ورگت ببا فضولیه لام نم پرسی باشه تو مرتاحی. تی سپاس بخوای جورا زور مرتاحم. تی باشه چی داده زکه. و توی اوی دست مکه بشه که هلا گرم با مصرفاتی خوام بشه کیشی کم بعد از مایو بشه کیشی نرمو بودای کم و تم براسی یعنی وایلیا که توی باله تا این تو دلیش تو خوشه هست اوتم باله و توی دیم قربان تو امضا خوشه ولی کیو هنوارم نیش فرکه و توی ولای من مسلمانم من لی نازنم بزاونده ازنم باب پیوم بالای ما مساکه اسلامتی تگه نه دوایی بو به هوکاری اوی کم عفرت مسلمان ببی دیم کسا بکر دوای جوان با هناسی که همنانی خوی، با گندنی که عقلی و اخلاقی خوی، تو این پزشکی، ببی با ما مصاحی پزشکی که نشترگری با خلق کاول نخوشخانه کنده صدان نخوش سری بوده تو. باید دکری همو لایک من، با شوازی خو من به همنی، آوی که معلوماتی که ایزانی با شوازی که پرلقیم و اخلاقی جوان بیگینی با خلقی. باشه دکتر. کوابید ما مصاحی. بوچی نارونیگ لوتر دانه آبینین هوکاری اما اگر تو بچی کاملا گرفت باسکر بزنی چی ترکاریگری اخات سروی کوتر لی سده نارونه راست یکی لگرفت گورکان بر راسی لکاملا گه خو معنی هیا به توجی نخبه و غیر نخبه شو نبونی مبدأ هر کاتی انسان مبدأی لقبو کارو کرده و کانی بر راسیش پرزبه هر کاتی که انسان سر مبدأ و نهجیک نروه ایتر بیرو باور ریان هر شتی که تره گرنگه ویا مبدأی بو خوی دابنی لسری بروه ها خلکی که ابید لناخیا پیروزی بو خوی دروس که مروف بر راسی پیروزی اک بلونگوی لناخیا نبی ناوی نبی و پیروزی بو کاتی که روژانی آرز و کانی بو تواوی جی رو گرفت کانی جیان بو پرسکانی جین روژانه که معمالا اکا بوی نگره توا اشکالی گوری روژانی بو دروسه بی ایم بوی شو روژ لمیدیا و لسوشیال میدیا هاواره که این پیوی سمروف پرورده اکور بگری پرورده اینی بی وکو علی نور علی نور لبر اوی انسان بر راسی شپرزنا بی لجیانی خویشتی که بوی اگره توا کارو کرده وکانی با پیوره که با میزانه که بوی نای بینی ایسه کابره اگر مبدأ اکشیدانه به ایتره یا مبدأ اکشی ناشرعیه، ناتندروسته، ناباشه لأساسه بلام کومل کارو کرده وی بور رک کرده تو بلام اگر به تو مبدأ اکی آینی دابنی براسی اتوانه زور کاری ببکا، زور شتی بور ربکا تو بو جیانی خوی تو تماشاب که ایسه بینی لسر من برکانی ایمو بدا خوا ایلم یعنی اما مگلیه لخودی خوم و لخودی اوانی تریش براکانی تریش من براسی اویه که همیشه لحولی اوان توی جب کنه دره ولی مسلمانان تنانت وایلی تو
خلق اسلام اكنه هو كاري اوي غرف لبين الرجزكان ادروس كاندي افرت ينكردو وان ليكردو كسنر للمسلمانان بغرن براسي وازن اسلام خطريتي كي غوري بوجياني امان لكاتك اصلا واني اسلام بال پشتي كي غوري لبنمادا بشي كي غوري بو پاراستي كرامتي انسان كان اتو واني كلاوازكان ناو کوملغان اگر تماشا كي اسل سراستي سوشيال ميديا كردستان خريكه منافسه دروسه بين لبين الرجز مينو الرجز داعي نيرين كان لويك دجاتيك لبين انا يا نعزم الملانيك لنيوان انا يا براسي كاتي خوي بقررو بو جياني پیغمبر صلى الله عليه وسلم كابرايك لمكا زور خراب مشتيك بو زور معاملي خرابي لغا مسلمان انا كرت كاتي كاجري انكر بو مدينه وكغران وفتح مكه بكن زور لدليانا بو كتول لو بياوب كنو چكا ازاري زور دابو كغران وبد صلاته بياو كديار نبو حوال بلاو بيه وكا او بياو لمالي امو هاني ايه لمالي خشكي امام علي كاموزاي پیغمبري خواغا صلى الله عليه وسلم كاتي امام علي اما يبيس چوبو مالي خشكا كيوتيو كابرام رادس كرو عزيتي زور داي مشريك بو رادستي نكردو لم كاتا او افرته چو خدمتي پیغمبر صلى الله عليه وسلم كچو خدمتي موضوع كي بو باس كروتي مشريكه پناي بو مالي مسلماني كنا او پيس بي پاريزين پیغمبري خوا تسليمي بيرو باوركه او افرته بو يعني هميشه هولي داوا قال لصح حسابي خوشي به هندي جار لصح حسابي اگر دروز بهم قصب يليم لصح حسابي اينه كيش به حرمتي بو كرامتي مروفكان جراوتو حرمتو كرامتي بو مروفكان جراوتو بو يگرنگ براسي همو منوابي بكينوا كمروف ام اينه خاص وخالصا مخلصا لبينا وبرجوندي مروفكانا ببي چينايتي ببي جاوازي رغزو لونو رنگو جغرافيا ونتو امانه دا بزيو بو برجوندي جياني مروفكان يعني عين زور بداخ وزور جاريبيني اي بي سي تيان ك غوايا عين بو هاتو پشل دنيا هلبكي باورم پيپ ك عين بو هاتو كنو كلا بر تاريخ كان دنيا ورون كاتو عين بو هاتو ولا نخوشو ناخوشكان جيان بو پاريزي پيت بلي ام شينه ريگاي ك دركاوي پيا يمرو ام ريگا ريگاي كي سليمتي اثر كوتوي بوي دبرو بو يما پيويستا بو باس ل دعوا كين بو باس ل شناس ناس نامي عيني كين پيويسا بو كو خو نشان بدري او يك ارزوي نفس سياسي كو نفس نتوي كو نفس رگزيكا ل دلو دروني بان خواز کانا بیت درو سر باش ما مساعده خوش به کاب دکتور بوچ رخ نکان زیاتر لسر و تاری عینیه یا خل روجان جمعه کو تارک ادریت بو زیاتر روبرو امانه ابی تو رخ نکان دیاره برلوی ولامی ام پس یارب دمو پم خوشا پیج یکم هبه لسر پس یاری پیشوتریش ک ارسی ما مساعده کرد امرو بغشتي بشیت لوانی ک تناند ما مصای عینین و بان خوازن یا لباری اسلام وقصا اکن گرفتار بون با کومل اخشتوا که زور با کرتی ایچ اگلوانا مسئله تکفیر کردن کسی که لگل منع نبی کافره یا خود خیره حکمی کافر بون بسر کومل کردوا دا بدرید که بله گناهی گورن بلام سرچاوی اوانین که بکس بله کافر دوهم با بدين كردن اگر نجلن كافر بفاسق كردن يعني هو كسي كا علي اگايل دينيه فاسقا تاوان بارا گناه بارا لكاتك اخوا اگايل دلكانا اكي كتر لكي شكان من زبريتي زبانا تنانت گيش التشير كردن و جواندان كا وجهي كي كلوش تعني كبراسي حكمتي تعني خواي گوري القران دا فرماني كدو بامر فرمي وقولوا للناس حسنا خالكي تر هر آينة هي هر آينة زاكي هي هر فكرة هي فرمي بجواني لقليان دا بدوين تناند أوي آينة كاني ترشي أوي آينة كاني ترخوا فرمي ولا تجادل أهل الكتاب إلا بالتي هي أحسن كابر آينة كي دي كتري هي بمن بجوان ترين بيف كهالقلاب لكانياوي قرآن لشنباي فرمودي بيغنبري إسلام عليه الصلاة والسلام لقليان بدوين وجوغا لمج ناوهناني كس پیغمبر اخوا علی صلوات و سلام ناوی خلقی نه ناو ای فرمو ما بال و اقوام یفعلون کذا او بو هنده کزن امکار خراپا کن ایت ناوی کز نابرا سبب دا خو هنده کز دعوای لسره لبروی بس بذات ناوی کس کی بردوا ناوی قرانی بیجه کی بردوا ناوی کس کی بردوا شخص من قرانی بیجه یعنی قرانی الله ناوی بلم همو تانی ناسن که هاتو تلګو مناقصه اکا که گفتو گو کین الله والله باورم هي بخوا باورم هي بروجی دوای یعنی ما صح هزا کم دعا مشګارین بکی يعني آوات ما كقرآن خف جان فير ببن بيخوانم كاتا أو خلك لنا خيان ده
پاکتی هەیە بەڵام مامەستا دەبینین بەو قسانە بێ ئەو کەسەونێک کە ڕقی لا دروزە بێ هەر بەرامبەر ئاینەکە و بەرامبەر مامەستایانی ئاینیش و لەوە چێ ببێتە هۆکاری بۆ نەگەڕانەوەی ڕاستە ئەلحەمدوڵا ئێستا خەڵکی ئاسی ڕۆشنبیری بەرزە ئەزانێت کە ئەم چەندین ماخوازەیە لە سەحەکەدا چەندین زانا هەن پەیڤەکانیان ڕوونە بەس کە ئەزانێ یەکێک لە مانە ئەم قساکە کەواتە خەلل لە خودی خۆیدایەتی وە کابرا وتی وتی من هەڵەم خۆم چاکەم بەس بە ناوی دینەوە من قسەم نەکرد هەڵەم کرد بەڵام تۆ هەڵەکە لە من گەورەترە چونکە بە ناوی دینەوە لە شوێنی کەسێکە دانیشتووی کە فەخری کائیناتە چۆنە ببیتە سەرچاوەی لەواشێ کۆمەڵە کەسی باشیش گوێت بۆ بگرێت لایەنگریشت هەبێ وایسە بۆ تۆ لایەنگری دەبینی لە نێومانە ئەم لایەنگری ئەم کەسە ئەوی فڵان کەسە کێشەکە ئەوە گەورەی کردووە کەوا بێ دکتۆر جیاوازیەک هەیە لە نێوان بانگەواز ئەو کەسەی بانگەواز دەکات و ئەو مامۆسایانش کە لە مینبەرەکانەوە وتار ئەیەن لە ڕاستیدا سەبارەت بە وتاری هەینی بە تایبەتی کە فەرزێکە چونکە خوای گەورە فەرمێت ئیزا نودیە لسەلاتی من یەومی جومعەتی فەسعوا ئیلا ذیکری الله واجبە کە بڕۆیت تەنانەت لەو کاتێکا کە بانگی دایتەرە بێت کەلوفل کابرا شتە فرۆشێ بێت لەو کاتە فرۆشتن ڕابگرێ بچێ گوێ لە مامۆسا بگرێ وەکە گوێشی لە مامۆسا گرت نابێ قسە بکا تەنانەت وەڵامدانەوەی سەلام خلافی لەسەرە کاڵێن بە دڵ وەڵامی بدەرەوە یا کە چوویتە مزگەوت لە سوچێک کۆسەڵاو کە بۆی دوو نەفەر گوێی تێبێ نەک ئەم سەر سەری مزگەوت دەنگداتەوە خەڵک مەشغوڵکەی یعنی حتا تەسبیح ناوێ بەدەستەوە بێت یاری پێ بکەی ئەبێ بەو پەڕی ئادابی جوانەوە بەسی کەواتە لەم کاتەدا ئەم مامۆسا بەڕێزێکێتە سەر مینبەر ئەبێ خاوەن پەیڤ بێ و خاوەن وتە بێت و بەڕاستی بیەوێ پەیامی خوا بگەیەنێ سەبارەت بەوەی دوو جۆر ڕەخنەگرتن هەیە لەسەر وتارەکان با لەسەر قسە بکەین لەسەر وتار چونکە بدەڵین وەڵێن وتاریش پێوەستە بە وتار بێژەکەشەوە ڕەخنەیەکیان فیعلەن زانستین ئەکادیمین من مامۆستام دەبێ بزانێکم ئەمە وتاری باشە وتاری باش نییە بەڵگەکانی پەیڤە جوانەکانی ئایا مەرجەکانی تێدایە یاخود نا مەرجێکی زانستین ئایا حیکمەتی تێدا بوو وتارەکەی ئایا پەیڤەکانی شیرین بوو یا هەر خۆتۆڕەکردن یاخود پەیامەکە گەیاندووە لە ماوەی بۆی دیاریکراوە ئەو ماوەیەکی کورتا بتوانین پەیامەکە بگەیەنێت ئەمە کۆمەڵە ڕەخنەیەکە کە فیعلەن ئەکرێت ئەگیرێت و ئەهلی عیلمی ژێگرن زۆر سروشتی من وتار بێژم کۆمەڵی لە مامۆسایانی هاوڕێم مامۆسای زانکۆن و پزیشکیان تیایە و کەسی ڕاگەیاندنکاری تیایە پێم وتوون هەرچی شتێکتان هەبوو تێبینی زوو پێم بڵێن بۆ ئەوەی کە زیاتر وتارمان بەرەو پێشتر ببین و بەهێزتر بێ بە پێستر بێ بە چێشتر بێ کاریگەرتر بێ لەناو خەڵکیدا بەڵام بەشی دووهەمی ڕەخنەکان کۆمەڵ ڕەخنەگەلێکن کە هەمووی دژوارن ناو یەکدا بۆ نموناڵێن فڵان مامۆسا وتاری خۆشە لە بەرەوی وتارەکەی کورتە کەواتە پەیوەست نییە بەوەی کە ئایا پەیڤەکەی گەیاند یانێ گەیاند ئەم کەسە لە حەزی خۆیەوەیە ئەم کەسە ئیشی هەیە دڵی لە دەرەوەیە ئەم کەسەیە ئەچێتەوە دڵی لە ماڵەوەی بڕاتەوە بۆ ماڵ دڵی لای بەرنامە و تەلەڤیزیۆنێکە ئەمە ڕەخنەکانی بە هەند وەرناگیرێ یا هەندێ ڕەخنەگەل هەیە بەداخەوە دێڵێم یعنی ئێمە مامۆسای ئاینین ئای نەگەینین بە خەڵکی ئەگەر هاتوو باسی سیاسەت بکەین بەڕاستی بەهای پەیڤەکەمان لەدەست دەرەچێت مەگەر سیاسەتێکی گشتی بێت کە خەمخۆری خەڵکی بێت لەسەر بە خەڵکی بڵین ئیسراف مەکەن لە فلان بابەتا سەبر بگرن قەناعەتان هەبێ هێشتان هەبێ بۆی ڕووبەڕووی ناڕەحەتەکان ببنەوە بەبێ ئەوەی هەندی هەشتە هەیە بیڵێن چونکە لە دەنگ و باس و لە ڕاگەیاندنە ئەوەنە باسی سیاسەت دەکرێت عارەبانە فرۆشەکانیش بوون بە سیاسی دوکانەرەکان هەمووی سیاسین بۆیە تام یعنی تام لە ژیاندا نەماوە هەموو شتەکان بوو بەڕەش و سپی یا جاری وهەیە وڵاتی گرشە کاتەسە وڵاتەکەی من ئیلا ئەبێ مامۆسایان لە وتارە باسی کەن کاک ئەوە ئیشی مامۆسا نییە ئەوە ئیشی بەرپرسەکانە کە هەڵوێستەیان هەبێ تیجارەتی گشتیان لەگەڵانەکەن نەک تۆ بیخێنتە مامۆسایەکی ئاینی وڵات تۆ کوردایەتی ناکەی وڵات تۆ چی ناکەی لەبەر ئەوەی کە باشەوە مامۆسا باسی کرد ئەم هەزار نەفەرە گوێیان تێوە بوو چوشنە ماڵەوە تەلەڤیزیۆنە هەرێ بیستن لە کێشەی بیستن کە ئەم داواکردنانە و ڕەخنەگرتنانە لە مامۆستا بەداخەوە دیقەتم ماوە هەندێ ڕەخنە دەگرن نەزانستیە نە ناوەرۆکی هەیە نە پاکە نە ساغە نە دڵسۆزی تیایە تەنها قسەیەکە ئەیانەوێت کاریگەری و گوتاری ئاینی و وتاری ئاینی بەرەو لاوازی ببن وەگەرنا هیچ بەڵگەیەکی تریان لەدەستەوە نیە زۆر باشە دکتۆر گیان بەڵێ ئازیزان و خۆشەویستانم ناوبڕێکی کورد وەرەگرین و دەگەڕێنە وڵاتان
صلواتان لبی خوشیستانم لگلتان برداوم دبین بو لسر توری امرو من که قصه کردنه به لسر گرفتانی رو بروی و تاری آینی دبیتوا لگل میوانه بریزکانم که وابید ما مستا بما خزمتی بریزد آیا و تاری آینی تا چند کاریگری لسر کومالگا بجیده هیلت؟ بیگو من گوتاری آینی کاریگری گوری لسر تاک هیا لسر کومالگا بگشتی هیا بلام پیویس وکو خوی بگین ری وکو او نفس الهی که مبستیتی لسر زویا بگین ری ایما گردی قط من را بی براسی گوتار آینی که لهر مزگوتیک، لهر ملایک، لهر مذهبیک، لهر ریگیک بشیوازی که بیسی جاری واهیا تیگیشتن بو فرموده یک امانا براسی دستقص نصر برینی خواما پیش روی دستقص نصر برینی بان خوازان بی خوانا خواست من لینی اوانا قصه نگمیان لسنگری خوشم لو سنگرم پیویس ایم براسی وکووت مرجعیت بی مرجعیت کومل خلکی پسپور رو شارزا لمولاتا دروز بن که هن ابی کو بکرینه و او نفس سیاسی و نتوی و رگزیان لی بکریته و بین دا بنیشن بو چا کردنه وی گوتار بو راس کردنه و تکاندنی او تپوتوزی که براسی سر گوتاری گرتو و هر ماموسایی که آینی و هر داعی و بانخوازی که هر کسیان لسکوی که و با آوازی که خوین جاری و هیا باورم پیب که یعنی کور و سیمینار لدجی که گیری اما کارسات کارسات نیه بو کومل که پیشتر کارسات و خیانتی که گوره لدینه که اکری بلان با پیشکوتنی ابینه نه پیشکوتن نیه براسی او نفس او هر کسی خریکی امکارانه یا خریکی من پیموه خریکی او یکا خشتی بناخی کسایتی خوی لقکا و اگر تماشره شو کرده بیا بگشتی خلق حبی ظهور وایلی کردوه لسر یعنی پی آسایه لسر بنمای هرشتیک بخوی گوره بکا یکی لو گرفته گورانه ایما همانه ایسا او یک خلق لپیروزی کانه دا بو چی لپیروزی کانه دا بو هوین اک نمینه لم کوملگا شتیک ببسیتو هوین اک نمینه شتیک مین یل سره وای خلق لسری بجی توزک بحویته ولجت سی بری اب مین ته بویا اسل سر استی کوردستانی خومان نای شار مو براسی به تایبل ل لاین سیاسی کانو بو دعوه بان خوازو پیروز یکان لیدان کی گوراه بو اوش براسی او هيا بو او خلق ونه مطیع یا نبی ونه گیان بو نگری ونه آراسته انکه چونکه براسی اگر بشوی کی جوان بشوی کی باش خلقی داعی بلا ما مصادر بینین لم که تشاک ام فایروس بلا بو بوا اتون وسر اوی تکان لما مسانی آینی که هوشیاری بدن خلق چون که خلق یو بیستی اوان و گولوان اگرن اخر خوی اگر تماشای که میجوی کردواری بکی بر راسی ما مسایان بردی بناخی دروزبونی لاینی ادبی لاینی معرفی لاینی بنیادنانی مروفی راستقینن لم کوملگا هر ملاگورکانی کرد لادبی کردی بیان در و هیچی نامینه تو بر راسی ملا پیگه چی گوره و قایم و چاک و گنجاویه با کومالگا سودی کم یعنی استفاده چی باش بطاک کانی کومالگا گینه بمرجه خوی لکومالی کایه نره که پسپوری اونیه که ایشی اونیه که پیویس نه که ام قصه ایتیاب که براسی جاری واحه بلونگو جاری واحه سکوی من برکان بو بشونی فتوادان بو بشونی حکمدان بو بشونی یک لاکروی گرفتکانی سیاسی و گرفتکانی مثلا کشی بینی دو کس اما نشتی چی باش نیه گرفت مزایی بکان لسر منبر یک بو کابرای کی عربانه چی یک لای ناکریتو گرفت گورکان مذهب لسر منبر یک بو خلک کی پیر کلوی دانشتو چاوری توزیک اوی ک سکنای یک بو دلو درونی به دنیا یک فشاری درونی لسر بو توزیک اسوده به بو اتو خالی به تو لو تنگ جن فزی براسی بلان بداخه و ای مجاری واهیه امانوی لسر او منبر لسر او بلن گویا چی ش گورکان لوی یک لایب کینوا انجا خود امالین د واقعی روش براسی کی تر لگرفتکان اوی خویان لواقع روش زور دامالن یعنی پیویس ناکا ایسا خوپارستن نخوشی لناوی پیویس ما مساین باسی تارو خوپارزن و خوپارستن بکن نگ بین مثلا با نمونه باسی مسئله چی کن کن کلی ایسا ایم پیویس مانی توزیو گرفتان من هی بتابلی ناو گنجانا دکتوری جنوچ برگوی کوتی بکالت چیم بوتاری ای حینی حالا جا خو هر دوباره هر قسکانی پیشو ما مستقل لیتاوا بله بیاگو من او یکی که لگرفتکان که اوما مصاینه آسی زانستی و آسی معرفی و آسی اطلاعاتی کم بو نه توانیشتی جوان پیش کش بکن چون که مروی روشنبیر ابی روشانه 3 ساعت شد بخوینه توا اگر 3 روش بسر منو توی تی پری کشد نخوینی نوا شیعوی اوانین که خلق یومان بو بگریت بلان موکو ووتر دلنیا دا کموانی که کاریگری زور زوره جارگ لوزارتی تندروسی بانگیان کردین باسی وکرا که کتانگ لپیش مانه یو پشگیری مام کن دوایی وزیر خوی باسی کرد که یکی اگل کتانکانا
یکم جار خومن کردومانه لسا دی خلکی هاتون بدن بانگوازه کوا ناچار بوین بما مصام و تولو تاری مزگو تاباسی کدوا هر بو حفته ده هاتو بو با لسا شست کاتل لسا دا پنجا زیادی گرد لسا دبو لسا شست رجعی کی زوره کاتا خلکی کی زور هن که گوی ده گرن لزانه یعنی آینی به طیبتیش نم دوید ده که مسئله کرونا بسیاسی کرا جاری که تر خلکی رویان کردو زبان و پیگو پیوی مامسایانی آینی که دلنیا بن لوی زانایانی آینی بدور لسیاست بدور لکاریگری مادی دنیایی اوان براستی پیوکه دگینن که تکوت من مسئله که راست کای کاریگر مبن خودتان بپاریزن هر رونه درو به شوازی تندرسی برونه درو ایت زورگ لخلکی دستخوشی و پابندبون و پیوزبونی خویان به بار تندرسی که وراغیان اما حقیقتی که بلان بفعلی ایما من 8 سال لکوربندی زانستی لوزارت اوقاف دابو ما مصایان یکبون بخطیب ایما تاقی کردن و من کردون براسی چند جار داوش من کرد که کمال یعنی لجنه یک هبه لجنه یکی زانستی له مشارکه بو اوی ام هلسان گاندن بکا بو تارکان با هلسان گاندن یکی زانستی دور لسیاست برواوات یعنی خطیبه لا ابری برو لی کل روسی لکی لبرس پاشگیری کی سیاسی لام بردو یا لبر وی وتاری کی داوا لا براو اگر ام خطیبه بهندید لجنه کی زانستی پیبل تو تدخل کدو سر باب کی تر کی تونیا موضوع کد باس کدو کی تونیا یعنی ناکریت که خطیب حکومت مساج اماجی کی پیکر براسی مسئله فتوا دان 20 سال من تدریس کم پروفسور یی درم 8 سال ل انجمن زانستی بوم ل انجمن بالا بوم استاش که پرسیار کوم نه دکریت خیره جواب نه دمانی اگر پرسیار که به تایبتی نوعی او تایبتی هم سردمیانه بیت الان با مشورت کم به دوسه ما مصای هاورم له جنی فتوا زور جوانه کاتیا که سید کی گنج تمنی بی صاله یعنی او روجی که من اجازه مر گتو که من وعظ کم نصیحت کم وتار بدم او روج او لدایق بو کچی استابه بی او خلفیته کی علمی زانسیه به یک صد سکه برخنه گتله من ما صبو فتوا نادی ما صبو انا لی ما صبو او دوائي ويدا صالي ترنجا لقصكي من تيجا خطاي من نية خطاي كميتي آستي اوه بويا بيويست اللجنية كي زانستي هبيت هلصان قاندن بكا بو او تاراني كهن باس سيق وناغي جبه وتار بيج ماوية مان يقلسر من برلعب بريت بكري بسي مان بكري بصالك حتى صالك نخويني معهدي كشمان تكليف كده وكاتا داشيان مزران كبو اوي تقويو بهيزي ما مصايان بكاتوا يعني ني شارو ما مصاي اي ني زور بيان فقيرا ناتاري بكاسبيبكا هي دوكانداري تيكا هي واكا لبر بارونا انكي اجاي لون كاتي اوي نماوا كديتو مالو ماندو شكتا كبتو اني بخوين تو دراسبكا ما مصاياني مكتبي همانشتان لهاتوا استا ايما لازميكي قدسي معرفي زانستي اخلاقي داين لهريم كردستان دا كابي وزاره اوقاف خبری بیتو، آبی وزارت روشنبیری خبری بیتو، آبی وزارت پرورده بیتو سرخت، آبی انجمنی وزیران کاری لسر راست کرد نوی بکن، آبی بجدی ولاتی یه مجاری کتر قدر رئیس بگیرتو با اهل علم، قدر رئیس بگیرتو با ما مصایانی، شکوی راستقین بگیرتو با ما مصایانی به تایبتی قطاب خانه کن، چون که همون قرضاری آوانین، با اوی که بتوانی امکو ملقا هل بسینی نوانه، با اوی امکو ملقا بز بلند بکی نوانه. تو يعني مشهور على الشيخ شيرازي درسي وتو تواني من على كه تجربه وتي باب أرض نيس باوك أرض معنا ما وتي رولك تبا كان كونو علمي من جنما مروف أبيت هيج نبي لا خوارج يعني شيء نانه بینو شی برگه بی پوشی مالک داو پوشه ابی امانه بو هاولاتی یعنی امولاتا فراهم بهنده او کاتا چی اهل علم بابرات شونی خوی بگرده و پیشکی خوی به امتی کلاو بونی و آلازی که دروز بوا ما مستعیتی و امام خطیبتی به تزکیه سیاسی نابه بره و داخل که اویش تیکوتو معرفش سیاستی تیشو بشه وازه که زقیش دکتر هستیان پی اکره زور باشد ابی راست کلی تو براسی کوابیت ما مستع ام قصانی دکتوریج اماجه پی اکر ام کلینه کلیسا دا دروز بوا چه بوشایی که خستو تنیو پرورده و آیا کاریگری لسر پرورده با کمالگا بجه هشتوا؟ بیگمان اما یکی ل شادماری گرفتکان من گرنگیدان به پرورده اما لرابردوا چوین براسی پرورده آینه کمان لدلو درونی خلق حال کشه به هنانی کلتوری سقط و خراب و نگونجاو نشیاو با کوملگا کمان نشاتین لشوینی اما پرورده که شیاو باشتر یعن شیاوتر بینین لشوینی ام پرورده اسلامی که لجیانی خلق
بەڕنگ بدات و سوود و قازات بۆ پێشکەوتنی وڵاتەکەمان بەڕێوە بە. یعنی ئەگەر تەماشا بکەی بەڕاستی ئێمە میشاڵین گەنجەکان لە ئایندەدا ئەگەر بەم پەروەردە بڕۆن ئاوا بە فراموشکردنی ئەم پەروەردە بەم سیسیلە خراپەدا بڕۆن بەڕاستی لە ئایندا ئەبن بە گەورەترین گرفت بۆم کۆمەڵگای خۆمان. ئێمە هێشتا بەرەنجام و دەرەنجام و بەرهەمەکانی گەنجانمان نەبینیوە. یعنی ئەگەر بێت و پەروەردەیەکی ڕاستتر و دروستتر و شیاوتر نەهێنینەوە دڵنیابن لەوەی لە ئایندا زیانی گەورەمان بەرەکەوێت. دڵنیابن لەوەی لە ئایندا بەرەو هەڵدێرێکی زۆر قوڵتر و خراپتر لە ماچ. ئێمە ئەبێت بگەڕێنەوە بۆ پەروەردەیەکی ئاینی، ئەبێ شکۆی مامۆسایانی ئاینی بگەڕێتەوە، بێ شکۆی مامۆسایان ئەوانەی ئەهلی پەروەردەن و کار و پیشە لەو بوارەکەن، ئەبێ حورمەتیان بگیرێ، ئەبێ ڕێزیان لێ بگیرێ، ئەبێ ژیانیان بۆ دابین بکرێ بۆ ئەوەی ڕەوڕەوەی ژیانی ئەم کۆمەلگا بە ئاراستەیەکی باشە بن. مامۆستا هەیە لەسەر شەقامەکان لە کاردانەوەدا ژی خەریکی کاری خراپەیە، مامۆسا هەیە لەسەر شەقامەکان جنێو ئەفرۆشێ لە کاردانەوەیکی قورسا لەبەرەوەی کرێ خانۆکەی نییە بیدا. یعنی ئەمانە هەمووی کاریگەری گەورەی لەسەر ژیانی تاکەکانی کۆمەلگا بینێ، خوێندکارەکەی قوتابیەکەی لە تەلەڤیزۆنەوەی بینێ، مامۆساکەی لەسەر شەقام بەم شێوە ڕەفتارەکە ئەم بە حەقی ئەزانەکەی تر ئەمیش بەو شێوە مامەڵە بکا، بەو شێوە ڕەفتار بکە. جا ئەوەی لە بەردەمی ئێمایە بەڕاستی خۆماندا بماڵین لەو پەروەردە خراپە، پەروەردەیەکی ڕەسەنی جوانی دینداری پەسەند گونجاو بۆم کۆمەلگای خۆمان بگێڕینەوە. زۆر باشە دکتۆر. کێشەکانمان زۆر باس کرد لەو تاردان لە کۆمەڵێشتی ترا. دەمەوێت باسێکی ئەو سیفەتانم بۆ بکەی کە لە کەسێکی بانخوازە گرنگە هەبێت. بەڵێ، لە ڕاستیدا بانخواز وەکو وتم هەمان کاری پێغەمەری خواکا سەڵ الله عەلیه وەسەلەم. بانخوازەکانیش ئێمەین، گۆشت و خوێنین، مرۆڤێکین، وەگەڵ خەڵکە ئەخوێنین، وەگەڵ خەڵکە هەڵسوکەو دەکەین، وەگەڵ خەڵکە ماڵ و مناڵمان هەیە و کاسپیمان هەیە، یەکێ لەو چێ دوکانی هەبێت، پیشە مامەسایەتیە لە زانکۆ دەسەڵێمەوانێ وە کەسێکی دیکەی تر لە مزگەوتایە. بەڵام لەگەڵ ئەوەدا کۆمەڵێ مەبادیی گشتی هەیە کە شەریعەتی ئیسلام هێناوێتی، کە خەڵک بانگەشە ئەکەین بە تایبەتی چوار مەبدەی گشتیمان هەیە. بانگەشە ئەکەین بۆ بیر و باوەڕێکی ڕاست، دووهەم بۆ پەرستشێکی شیرین، سێهەم بۆ بەهای ڕەوشتی ڕەنگین، چوارهەم بۆ پابەند بوون بە ئەحکامی شەریعەتی ئیسلامی زێڕین، کە خوای گەورە فەرمێت عارق حرامە مەی و دەفەرمێت گۆشتی بەراز حرامە، دایم پێسی حرامە، چوونە لای ساحیر حرامە. ئەمانە مەبادیەیەکی ئیسلامین هێناون لەم لاوە فەرمانمان پێکا بەوەی کە قیەمی ئەخلاقی زێبەجێ بکەین لە کڕینمانە، لە فرۆشتنمانە، لە مامەڵەماندا، لە حکممانە، حتا تۆ قازیەکی، تۆ مامۆستایەکی، تۆ دوکاندارێکی، پێویستە ئەوەی پێوستە لە شەریعەتی ئیسلامە باز دەکەین فرۆشتنەکە دوکانار بیزانێ. بۆیە زۆر گرنگە کەسی بانخوازیش واتە هەڵگری ئەخلاقی پێغەمەری خوایە سەڵ الله عەلیه وەسەلەم، لەوەی کە ئیخلاصی هەبێ بۆ خوای گەورە، تەنها بۆ خوا بدوێ. یعنی سیر کە علی کوڕی ئەبی تالیب لە جەنگێکە زۆران بازی کرد لەگەڵ کابرایەک وە کێشای بە ئەرزا، پاشان خەنجەری دەرهێنا بیکوژێ چونکە شەڕە. کابرا تفێکی کردە ناوچاوی، دەستی کێشایەوە و گەڕاوە دواوە. پێیان وت باشە بۆ ئەم کارت کرد دەسەدی هەڵگر لە کوشتنی، وتی کاکە من لەبەر خاتی خوا چوومە جەنگ، لەبەر خاتی خوا ڕووبەڕووی بوومەوە، لەبەر خاتی خوا بەرەنگاری بوومەوانی، لەبەر خاتی خوا دەسم مایە خەوی کێشان بە ئەرزا، بەس کاتێک کە تفی کردە ناوچاوم ترسام لە ترسی تفەکە بیکوژم، نەک لەبەر خاتی خوای گەورە کە نێتەکەشم گۆڕا کەواتە بێ بە قەتڵ بەسەرمەوە. زۆر گرنگە کە من بانخوازێکم ئیخلاصم هەبێ بۆ خوای گەورە سوبحانە و تەعالا، خەڵک بانکەم بۆ لای خوا، نەک بۆ لای خۆم، نەک بۆ لای ئەموو ئەو پەیامێکی پێیوی جی خوای گەورە بە پێغەمبەرەکەی فەرمی عەلیه سەڵاتو وەسەلام، فەستەقیم کەما ئومیرتە وەمەن تەبەعەک، بەو شێوازە بڕۆ کە خوا فەرمانت پێدەکا، و ئەو کەسانش کە لەگەڵ تۆدان کاتە بێ بەو شێوازە بڕۆین کە فەرمانی خوا تایجێبەجێ بکەین. زۆر باشە دکتۆر، بۆچی زۆرتر ڕەخنەکان لە مامۆستایانی ئاینی ئەگیری؟ ئێستا ئەگەر گرفتێک دروست بێت و کێشەکە بڵێن مامۆستایانی ئاینی تداخوریان کردێن، مامۆستایانی ئاینی قسێکیان تیا کرد بێت، دەبینین گەورەترین ڕەخنە ڕووبەڕووی ئەوانە بێتەوە. زۆر ئەم پرسیارم کردو، ئەمێ لە تۆشە ببیستم وەڵامەکەی بزانم دیدی تۆ بۆ ئەمە چییە. وەڵای قسەی خۆشت بۆ دیگێڕمەوە بۆی کە ڕوون بێت. مامۆسای باسی کرد کە ڕۆیشتم بۆ فلان شەونتیانە ژنێکمان هەیە بۆمان مارەکە، دوایی کوڕکچەکە پێکەوە نەگونجابوون، هەموویان تاڵە خەتای مامۆسایە. وتی باشە، تا ئێستەکانێ پێنج شەش جار هاتوون بۆ ژنمارە بڕین، هەمووی ژیانتان هەیە و مناڵتان هەیە، کەس باسی منی نەکردی وڵا قازان دەستخۆشین مامۆساکەن، بەڵام ئێستا کە بووکەکەتان خراپ بوو، زاوەکە خراپ بوو، خەتای مامۆسایە. بەگشتی مامۆسایان لە سەفی پێشەوە من ڕەخنەم هەیە لە مامۆستا. مامۆساکانمان یەک پەیڤ نین،
مامۆستاکان من رنگا و رنگ بوین بە رنگی حزبەکان نەمان توانی و پەیڤێکی ڕاستەقینەی پاکمان هەبێت ئێستا لە وڵاتانی دیکەی تر ئەو سەری چەپە تا ئەو سەری ڕاست لە قەزەی نیشتمانیە کۆک ئەبن بەڵام لە هەرێمی کوردستانە تا ئێستا لە کۆکین زیاتر کۆکین کۆک نەبووین تەنها کۆخە کۆخمان هەبووە تەنها قسەمان بە یەکتری بڕیوە نە لە بواری ئاینی نە لە بواری سیاسی ئێمە ڕێکخراویشمان هەیە بە یەکێتی زانایانەوە تا ئێستا نەمانتوانیوە پەیڤێکی سەرتاسەری ڕاستەقینە دروست بکەین کە پیرۆزیەکان بگەڕێتەوانێ بۆ ڕاست بۆ ئاین بۆ خوای گەورە سوبحانەه و تەعالا و بتوانین ڕوبەڕووی هەندێک ڕێکخراوی تێکدەر کاکە ڕێکخراوە و تێکدەر هاتووتە وڵاتەکەی تۆ بەڵام فیعلەن تێکدەرە کاکە وەرە سەری تەسەرفاتەکانیان کە ئەڵێ شوێنکراوە تۆ بۆ زبان فێربوون بەڵام لەو لاوە چەندین کاری نادروستی تیا کراوە کاکە ئەم هەموو کافتریا کراوە گەنجی وڵاتەکەمان بۆ تیا بچێ کوا پەیڤی زانایان کوا یەکدەنگی زانایان و هەندێک جار هەندێک کەسی نەفرزنزم خوارێزارتان کا دەیەوێت خۆی دەربخابەوەی سوکایەتی بە ئیسلام بکا کوا یعنی دادوەری گشتی کوا ئیدانەکردنێکی بەسی دەبینین یعنی هیچ پەیڤەکانمان هەریکی و بەلایە کارڕۆیشتووە و قورسێتی ژیان وای کردووە کە کۆمەڵی خەڵک نێنە سەرخەت بەڵام بەڕاستی ئەبێ هەمووان حتا یعنی ڕەوتە سیاسی ئیسلامیەکانیش کە دەبێت هەوڵ بن پەیڤی دەعاویان بانگەوازیان لە مەبادەی گشتیدا سوور بن و پشتگیری دۆسی خودی ئیسلام بکەن چونکە بەڕاستی هەمومان خزمەتکاری ئەم ئیسلامین جا بۆیە بەڕاستی پێویستە یعنی هەم مامۆستایان هەمومان ڕۆژ بە ڕۆژ لە خۆچاکردن بێت بڕۆ ژیاننامەی ڕووداوەکانی کاروانی ژیانمی مامۆستا مووسەفا زەڵمی بە ڕەحمەت بخوێنەرەوە باز دەخۆیەکا کە کۆتۆتە هەندێک هەڵەوە بازەوە دەکا کە کۆمەڵگاکە هەندی هەڵەیان پێکردووە بەڵام ژیان بەردەوام لە پێشکەوتنایە بە تایبەتی ئەمڕۆ دنیای مەعریفە و خوێندەواری و خوێندن زۆر بووە ئاسانکاری زۆر بووە و داخیشەوە پچو هەڵەکانی زایوە هەیە زیاد لە سنور گەورە دەکرێت ئەگەر لە دێکی بچووکە لە پەیڤێکی بچووکە بۆ چوار نەفەر قسەیە بکەی وێنەی ئەم ڕەسم ئەم دیمەنە ئەگیرێت وا پیشانە درێکان نەما بۆ 45,000 کەس قسەت کردووە کە ئەمەشتەکان گەوراکە بەڵام جایکتر دەڵێمەوە مامۆستایان گۆشت و خوێنن مرۆڤن ئەوان باوکن لە ماڵەوە هاوسەرن بۆ خێزانیان باوکن بۆ مناڵەکانیان ئەوانیش گۆشت و خوێنن سەرما و گەرمایان نەبێت تووشی بەرزێتون نزمەتی دەبن مەلایکەتەنین مەعسوم تەنها پێغەمەری خوا بووە سەڵ الله عەلەیهی وسەلەم بەڵام ئێستاش دەڵێم مامۆستایان لە ترۆپکەی جوانی و پەیڤی شیرین و قوربانیدانی ڕاستەقینە بۆ کۆمەڵگا و چارەسەرکردنی کێشەکان و هاوسەنگی دروستکردن بۆ خێزانەکان و ئاسانکردنی پرۆسەی هاوسەرگیری بۆیان و ئابەژاریکردنی سوڵح و ئاشتەواییەکان و دنیایەک لە پاکی و جوانی بۆ کۆمەڵگا دەنێرن و سەدان هەزار گەنج لەسەر دەستی ئەواندا فێری ئەخلاقی جوان و ڕەوشتی نەرمونیان بوون سەدان هەزار خێزان لە دادران و لە هەڵکشاندا والله چوومەتە مەجلیسەوانێ بۆ تەلاقدان وام لێ کردوون ئاش بوونە تۆ ئێستا دوو مناڵیان هەیە سوپاسی خوای گەورە دەکەن لەبەر ئەوە مامۆستایان سەرەڕمەکەن مامۆستایان ئەوەن وەکو پێم وتن سەوتێکی دەنگێکی نەشازەیە کە دەیەوێت لە ئیسلام با ئەی چۆن لە ئیسلام با باشترین بەهێزترین پەیڤ ئەوەیە کە لە تاکەتاکەی مامۆستاکان بدە کە ڕەمزی ئیسلامەتین ئیتر ئیسلامەتێکەش لاوازە بێت ئەمە سیاسەتێکی گەندەڵی کۆمەڵی کەسی چەپ کۆمەڵی کەسی بێ وجدان کە دەیەوێت دژی ئیسلام بجوڵێ لەبەرەوە من ناناسێت بۆ لەگەڵ براکەما شەڕ ناکا من پێنج براین باشە بۆچی ناوی منە بۆچی بوهتان بۆ من ئەکا یعنی ڕۆژێ چوون بۆ مەجلیسی وتیان مامۆستا فڵانشتی تۆوە سەرم سۆماوتم نا وەڵا ئەگام لە هیچ نییە تی بەرە وەڵا فڵان کەس وای وتووە تم وڵای نایناسم ئەو کەسش کێ یعنی بوهتانت بۆ دەکەن قسەت پێ دەڵێن شتت بۆ دروستەکەن کە لە حەیاتیان ما ئەنزەل الله بها من سوڵتان هەندێک کەسن کە بەڕاستی بەزیرەدا یەک تێبینیم هەیە ئیعتیزارەکەم ئەویش ئەو یەک کۆمەڵگای موسڵمان ئەبێ بەرچاوڕوون بێت واتە ئەمڕۆ خەڵکی دیعایەتی زۆر بووە تکایە زانایانی خۆتان ترۆپکەن بیان پارێزن وەک چاوتان وەک دڵتان هەر کەسێک قسەیەکی کرد یەکسەر مەچۆرە سەر قسەکەی بەڵکو بزانە کە بەڕاستی تاقیقی بکە لە بابەتەکەدا تۆ گیان دەستی خۆش بێماندوو نەبی ئێ مامۆستای گیان کۆتای بەرنامەکەمانە دەمەوێت گێبیستی کۆتا و تێبەڕێزی شەبم لەسەر تەوەرەکە بەگشتی ئەو گرفتەکان چۆن چارەسەر بکەیت زۆر باشە وڵای یەک شتاراستەی مامۆستاوی کرد بەڕاستی لەوەی بۆچی خەڵک گلەی لە مامۆستایانی ئاینیەکە ئیزافەیەک بۆ قسەکەی بەڕێزی مامۆستایانی ئاینی توێژی پاکترین توێژی ناو کۆمەڵگان عادەتەن هەموو گلەی یە کاتێک لە خێزانێکە شتێ ڕووەدا گلەیەکە ئاراستەی ئاقڵترینیان ئەکرێ ئاراستەی گەورەی ماڵەکە ئەکرێ یعنی مامۆستایانی ئاینی لە کۆمەڵگای ئێمە یعنی توێژێکی گەورەن بەڕاستی بۆیە هەر ڕووداوێکی دژوار و نەخوازرا و
خراب و خمناک رو دال کمال گاکان بو چاره سر کردن خلک را ببگرته بوان خلک را بپناه بوبا اما براسی یعنی لطموحی زیاتر این بو ما مصاینی اینی اما نوی اوانی هلگری پیامی جوانی اسلامن زیاتر و باشتر بچنه ناودلو درونی خلک و جایی که لو گرفتانه براسی من حزم کرد ترکیز بخواه مسر اوا اویش گیرانوی پرورده راستقینه اینه با تایبر لناوان دی پرورده پیوی سر رول و گرنگی تایبتی پی بدره ایسا بدا خواه وزارتی پرورده هرچن یکی کل مادکان پرورده اسلامیه بلا مکو مادکا رولی تایبتی پی ندره وکو وانکانی تر نبیت بدرزه کی اساسی لکاتی که اما بحث و خواستی ناور روکی مروفکانه اما با چاکرنو ریکرنوی ناور روکی مروفکانه زور گرنگ وزارتی پرورده براسی بدرفتی ازانم زور گرنگی با جانب آینی بدا با پرورده آینی بدا لناواندکانی خویندنه فراموش نکره نخره تا درزی ششما ماموسای پسپور رو تایبتی خوی بودا بنری خریجی زانکوکان وانی بشی شریعن بشی خطابن لهنری خطاب و دینداری و گهندنی شریعتا شارزان پیویس امانه هم بودا بنری بو اوی بر راسی سود یک بنوکان من بگینن لآینده دا بتوانین کمالگای که سلیم و تندروس مانه انشاءالله امین ماموسایان این همیشه جگه ریز و تقدیری ایمن یا خوالشیان ساخ بیون مونه انزور بید دکتور گیان ماموسای گیان بخیر هاتن دوباره سپاسانکم سلامت انشاءالله بله عزیزان و خوشیستانم توری امیوارش قسمان کر لسری که گرفتکانی و تر بو لسر بانک خواست که و بانگ وزیش چیه گو بیستی بون انشاءالله سپاسی میوانکانم اکم دوباره سپاسی هاو کارانیش مکم انشاءالله همیشه لرساق بن ایواج اسود بجین و خواتان لگل بید.